لە دەرسی ڕابردووە باسمان لەوە کرد کە سەیدینا موسا علی نبینا علیه الصلاة والسلام هێنرایەوە، خوای پەروەردگار هێنایەوە گەڕاندیەوە بۆ لای دایکی بەڕێزی و ئەو وعدەش هاتە دیکە خوای گەورە فەرمووی بۆت ئەگێڕینەوە. فرددناه إلى أمه كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. پاشان فاصلێکی زەمەنی هەر وەکو ئوسلوبی قورئان باسەکە زەمەنێکی تر تێپەڕێ لەم مەدایەیە لە فترەی شیرەخۆری سەیدنا موسا گەورەبوونی لە ماڵی فیرعەون دیارە ئیتر ناسراوە هەمووکو کەسایەتێک کە لەو ماڵەیە گەورە ئەبێ و هەم طبعا دیارە دایکیشی زمانی خۆی و عادات و تەقالید و عرفی خۆی و اعتقاداتی قەومەکەی خوانی بەنی ئیسرائیلی پێگەیاندووە. ئیتر فاصلێکی زەمەنی لەم بەینەیا هەیە کە عمرێکە باتە سەر مهمەوە لێرە لە مەشهدێکی ترە خوای گەورە فەرمێ ولما بلغ أشده واستوى. هەردوو وشەکە دەلیلن لەسەر کامڵبوونی جسمی. ولما بلغ أشده، أشده يعني كمال القوة، چونکە لە شدە پێی ئەوترێ اسم هەیئە، یعنی شێوازی جەستەییەتی. لە شێوازی جەستەیی لە ماسولکەی بەقوت، لە مشتی بەقوت، لە سەر و سیما، لە جسمی، لە باڵا بەرزی، لە بەخۆیی، لە هەموو شتێکی لەم ناحیەوە اکتمال بووە، تەواو بووە. ولما بلغ أشده واستوى، واستوى یعنی کامڵبوونی عەقڵیشی، تێگەیشتنی جسمی، هزری، ئینفعالاتی خۆی، هەرچی شتێکی کە هەیە، هەردوو ناحیەکەی، بڵێن ناحیەی جسمی، ناحیەی دەروونی، ناحیەی عەقڵی، ئەمانەی هەموو تەواو بوون. ئینجا خوای گەورە فەرمێ آتیناه حکما وعلما. خۆ مەعلومە لەم کاتەیە حوکمی نەداوەتێ بە مەعنای دەسەڵاتدارەتی ئیدارەی سیاسی دەوڵەتی، نا، پێشی نەگەیشتووە، چونکە سەیدنا موسا کۆچی دوایی ژەکاو ناگاتە ئەو مەرحەلەیە. آتیناه حکما وعلما. ئەم حکمە والله تعالی اعلم وای هەست پێ ئەکەم کە لە قورئانا دائیمە بۆ پێغەمبەرانیشی باسەکاتەوە، ئەفەرمێ یتلو علیهم آیاتی ویزکیهم ویعلمهم الکتاب والحکمە. یعلمهم الکتاب دیارە کە قورئانیان فێرەکە، والحکمەکە چییە؟ حکمە وا تێ ئەگەم والله تعالی اعلم لەگەڵ توێژینەوەی بەدواچوونی ئەهلی تەفسیرە کە فەرموویانە ئەوەی کە ئەم زەمانە ئێمە ئەڵێین فقهی واقعەکە. فقهی واقعەکە دوو شتە کە ئیمامی ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ پێ فەرموێ مناط التکلیف. حوکمێکی شەرعیت هەیە تەوێ تەطبیقی بکەی، دوو شتت پێویستە بۆ تەطبیقکردنی، یەکەم زانینی زەمەنەکە، دووهەم یعنی ئەو زەمەنەی کە ئەو قۆناغەی کە خەڵکەکەی تێکەوتووە ئەشێ ئەم ئەحکامانە قبوڵ نەکەن. وەکو پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام بە عایشەی فەرموو ئەگەر قەومەکەت تازە هیدایەت دراو نەبوونایە، نەو مسوڵمان نەبوونایە، کەعبەمە ڕووخاند و لەسەر بناغەکەی سەیدنا ئیبراهیم دروستمە کردەوە. کەوابوو موراعات کردنی زەمەن خۆی ئەقڵ پێشکانە. دووهەم زانینی خەڵکەکە. خەڵکەکە و ئەو زەمەنەی کە تیایەژین هەردووکی زەروریە بۆ زانینی ئەحکامە شەرعەکان. من پێم وایە واللە تعالی اعلم لێرە کە هێشتا وەحی بۆ نەهاتووە سەیدنا موسی. وەحی بۆ نەهاتووە بەڵام خوای گەورە فەرمێ ئێمە ئەمەمان فێر کردو. ئەم حوکمە کە هەندێکە فەرمون الحکمە وەکو ئیمامی نەسەفی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ یعنی الحکمە یعنی دانایی ئیشکردن. دانایی خۆی چییە؟ یعنی قسە لە شوێنی خۆیاکەی، ڕەفتار لە شوێنی خۆیان نوێنی. کردارێکە کردارەکە بە شێوازی خۆیەتی، بە جۆری، بە ڕادە و بە بڕی لەگەڵ دەوروبەرەکەی خۆی گونجاوە چێتە قاڵبی خۆیەوە ئیشەکە. ئەمە حیکمەتەکەی، ئەمە داناییەکەی. کەوابوو زانینی فقهی دەلیلەکە، زانینی فقهی واقعەکە وامان لێ ئەکا کە لە دەقەکانیش باشتر تێبگەین. لێرە سەیدنا موسا علی نبینا علیه الصلاة والسلام ولما بلغ أشده واستوى، حاڵەتی جەستەیی، دەروونی، هزری، هەموو شتێکی تەواو بووە، پەی پێبردنی واقعەکەشی ئەقڵ پێشکانێکی باشە، آتیناه حکما، ئەم داناییەمان پێ بەخشیوە، چونکە ئەوەش ئیختیارێکی خوای گەورەیە. خوای گەورە بۆ سەیدنا ئیبراهیمیش ئەفەرمێ ولقد آتینا ابراهیم رشده، ئەقڵ پێشکان، پەی پێبردن، درک پێکردنی شتەکان، ئەمە واقع ناسیەکەیە. بۆیە زۆر زەروریە ئینسانی موسڵمان هەر ئەوەندە نییە دەقە شەرعەکان بزانی، دەقە شەرعەکان 20 کتێبە خوێنیتەوە شارەزای زۆر شت دەبی، بەڵام بە مەنهەجی ژەی خوێنی. بەڵام کابرا ناشێ مەلایەک بێ و شارەزای عیلمە شەرعەکە بێ، بەڵام شارەزای. شارەکەی خۆی نەبێت چی تیا ڕووەدە. نەزانێ گۆڕانکاریەکان چۆنە، نەزانێ ڕەفتارکردن لەگەڵ خەڵکیا چۆنە، شەڕێک چۆن دوورەخاتەوە، خێرێک چۆن نزیکەکاتەوە. وكذلك نجزي المحسنين. هەر ئیمامی نەسەفی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەمە دەلیلە لەسەر ئەوەی کە هەر کەسێ پیاو چاک بێ خوای پەروەردگار ئاوا یارمەتی دەریەوێ ئاوا تێیەگەیەنێ ئاوا شتی فێرەکە. ئەوە نیعمەتێکی زۆر گەورەیە ئەو تەفس خودی ئەو تەفسیرەش خۆی لە خۆیا پاڵنەرێکە بێ بۆ ئەوەی کە ئێمەش هەوڵ بدەین بۆی پیاوچاکانە ڕەفتارکەین بەم قورئانەوە پابەند بین بۆی ئینفعالی ناوەمان بە تەزکیەی نەفس ڕێک دابمەزرێنین. تەوازنێکی لە تەوازنەکە لە ناوە تەوازنێکمان هەیە کاریگەریش وەکو علم نفسی ئەم سەردەمە ئەڵێ کاریگەری ڕەفتار کە پارسەنگە بێتەوە ڕەفتار یعنی گفتار و کردار کە پارسەنگە بیتەوە سەبەبەکەی ناخە ئەوەی کە لە هزرایە ئەوەی کە لە دڵ و دەروونایە ئەوانەن پاڵنەرە بن بۆ ڕەفتارەکانی دەرێ. یەکێ خۆی حاقیدە ڕەفتاری حاقیدانە ئەنوێنێ. یەکێ عودوانییە، دوژمنکارانەیە، ڕەفتاری دوژمنکارانە ئەنوێنێ. یەکێ ترسنۆکە، ڕەفتاری ترسنۆکانە ئەنوێنێ. بۆیە زۆر زۆر زەروریە پابەندبوون بە قورئانەکەوە، وەرگرتنی ئەم وەحیە خواییە ئینفعالی ناوەوەمان پێ تەوازونات بۆ دروست دەکا، ناهێڵێ ڕادە و بڕی ئینفعالەکانمان تووڕەبوون، ڕقلێبوونەوە هەموویمان بۆ تەوازونەکا. تۆ بینی بەو پێغەمبەرە نازدارە فەرموێ واخفض جناحك لمن اتبعك من المؤمنین یعنی ئەو باڵی خۆت ڕاخە بۆ مسلمانان واخفض جناح الذل بۆ دایک و باوکە فەرمێ باڵت بە زەلیلی ڕاخە لە بەردەستیانە ئەم تەوازونانە لە هەمان کاتیشا بەرامبەر بە کافران چەند توندوتیژن يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة. هەر ئەم مسوڵمانە بە ڕەحم و بەزەی و بە عەتفەیە بەرامبەر بەو توندوتیژیەش بەکارهێنێتەوە لە شوێنی خۆیان. ئەمە حیکمەتە، ئەمە فقهی واقیعەکەیە، ئەمە زانینی بەکارهێنانی دەقەکانە هەریەکە لە شوێنی خۆیان، ئەمە ئەو حیکمەت و عیلمەیە کە خوای پەروەردگاریش بەخشیوێتی بە سەیدنا موسا، ئیمامی نەسەفیش ئەفەرموێ وکذلک نجزی المحسنین بە هەموو موحسینێکی تری ئەبەخشێ ئەگەر لەسەر ئەو ڕێبازە ڕۆیشت. ولما بلغ أشده واستوى آتيناه حكما وحكما وعلما وكذلك نجزي المحسنين.